لە دوای ڕاگەیاندنی ئەنجامە بەرایەکانی هەڵبژاردنی دوانزەی ئایاری ئەنجومەنی نوێنرانی عێراق کە بەهۆی ساختەکاریەوە یەکێتی 18 کورسی بەدەست هێناوە، میدیای ئەو حیزبە ئاراستەی کارکردنی بە شێوەیە بوو کە پێویستە لایەنەکانی دیکەش ئەنجامی هەڵبژاردن پەسەند بکەن. لە ژێرناوی یەکریزیدا هەوڵ دەدات قەناعەت بە لایەنەکان بکات بەو بەشەی بۆیان دیاریکراوە ڕازی بن و لاپەڕەیەکی نوێ لە پەیوەندیەکانیان هەڵبدەنەوە. بەڵام ساختەکاریەکە بە جۆرێک بوو، هەرزوو ئەم هەوڵەی یەکێتی شکستی هێنا جگە لە لایەنە ناڕازیەکان. هاوڵاتیان و دەنگدەرانیش هەروەکو ساختەکاریەکە دەستەکەی یەکێتیان بۆ کەشف بوو. دوای ئەوەی گۆڕان و کۆمەڵ و هاوپەیمانی و یەگرتوو ئەنجامی هەڵبژاردنەکانیان ڕەتکردەوە و هەوڵەکانیشیان بۆ دووبارەکردنەوەی هەڵبژاردن یاخود هەژمارکردنەوەی دەنگەکان چڕ کردەوە. یەکێتی لەسەر ئاستی پەرلەمانی کەوتە جووڵە، بەڵام هەوڵەکەی یەکێتی سەری نەگرت و ئەنجومەنی نوێنرانی عێراق لە دانیشتنێکی نائاسااییدا دووشەممە 25 بڕیاریدا بە هەژمارکردنەوەی دەستی لە سەدادەی دەنگەکان لەگەڵ هەڵبەشاندنەوەی هەڵبژاردنی دەرەوە و مەرجداری ئاوارەکان. ئەمەش دیسان بەدڵی یەکێتی نەبوو. فراکسیۆنەکەی لە بەیاننامەیەکدا بڕیار و دانیشتنەکەی پەرلەمانی بە نایاسایی وەسف کرد، بۆ ئەوەش تانەی پێشکەشی دادگای فیدرالی کرد. دوای ئەوەی یەکێتی لەسەر ئاستی پەرلەمانی شکستی هێنا لە ڕێگەی سەرۆک کۆمارەوە هاتە سەرخەت، فواد مەعسووم لە ڕوونکردنەوەیەکدا ئاماژەی بەوە کرد. لێپرسراوێتی بە دواداچوون و چاودێری دەکەوێتە سەرشانی، بۆیە قسەی لەگەڵ دادگای فیدرالی کردووە بەهۆی دروستبوونی گومان لەسەر دانیشتنە نائاساییەکەی پەرلەمان، چونکە هەڵوەشاندنەوەی بەشێک یان هەموو ئەنجامەکانی هەڵبژاردن ئەرکوو دەسەڵاتەکانی پەرلەمان نییە. ئەو هەڵوێستانی سەرۆک کۆمار ناڕزایی بەشێک لە حیزبەکانی لێکەوتەوە. پێنجشەممە هەر یەک لە بزووتنەوەی گۆڕان و کۆمەڵ و یەکگرتووی ئیسلامی لە بەیاننامەیەکدا بڵاویان کردەوە دەبوو سەرۆک کۆمار پارێزدەری لە دەستوری عێراق بکردایە، نەک خۆی بخاتە سەنگەری بەرگریکردن لە ساختەکارەکانەوە و پێویستە سەرۆکی هەموو عێراق بێت، نەک حیزبەکەی یان لایەنێکی سیاسی دیاریکراو. جگەلەوەش لە سەراسی عێراقیش هەڵوێستەکەی سەرۆک کۆمار ناڕزایی بە دوای خۆیدا هێنا و ساڵح مطلق سەرۆکی بەرەی دیالۆجی نیشتیمانی هەڵوێستەکەی سەرۆک کۆماری بە سوکایەتی کردن بە ناوبانگی عێراق ناوبرد. هەوڵەکانی یەکێتی بۆ شاردنەوەی ساختەکاری لە هەڵبژاردندا لە کاتێکدایە لە ناوخۆی ئەو حیزبەش ناڕزایی هەیە و کاندیدە دەرنەچۆکان باز لە دەستکاریکردنی دەنگەکانیان دەکەن. ژمارەیەک لە کاندیدە دەرنەچۆکانی یەکێتی لە کەرکووک تا ئێستا زیاتر لە 3 لە دانیشتنە ڕەسمی و ناڕەسمیەکانی مەڵبەندی کەرکووک ناڕزاییان دەربڕیوە و پێیان وایە بەمەبەست کار کراوە بۆ دەرشواندنی بەشێک و پشتگوێخستنی ئەوانی تر.